دوبەی دووسێ باڵەخانەی تەژە چەند ئوتێلێکی بەرزەفڕ دووسێ مۆڵ و ماکەرسکی چەند وەنەوشە و کەدیلاک و مۆنیکایەک چەند قومارگەی چراخان و چەند مەساژگەی دنجکشێل و چەند مەلهایەک دووسێ دەرزن فێستیڤاڵ و چەند زنجیرە کۆنفرانسێک چەند چاوەشێکی دەستی دوو گەڕێک شایی سووکە دانسێک چتر ماوە موسەنە بڕێ لە بەغداوە چیتر ماوە هەر ئەمانە و دوای هەڵدانی چەند پێچێک مەی کوردستانتان بۆ دەکەمە شاری دوبەی